سڵاوتان لەبێ خۆشەویستان. بابەتێکی زۆر گرنگ ئەمڕۆ باسی لێوە دەکەین، ئەویش ئەو هەڵانەیە کە لە ئەنجامی وەرگرتنی چارەسەری پزیشکی یاخود ئەنجامدانی نەشتەرگەری، کە بە تایبەتی ئێمە ئەمڕۆ دەمانەوێت لەسەر ئەو بابەتە قسە بکەین. دەمانەوێت بزانین ئەو هەڵانە چییە، لە چ کاتێکدا دروست دەبێت، هۆکارەکەی دەگەڕێتەوە بۆچی و لە چ حاڵەتێکیشدا ئەگەری ئەم هەڵانە بە هیچ شێوەیەک بنبڕ ناکرێت، تەنانەت ئەگەر هاتوو لە پێشکەوتووترین وڵات بێ. ئەو ڕێنماییە نوێیانە چییە بۆ ئەوەی بتوانن ئەم هەڵانە دووبارە نەبێتەوە؟ لە وڵاتی خۆمان زۆر جار کێشە و گلەیی و گازەندە دەبیسترێت لەسەر ئەنجامدانی نەشتەرگەرییەک، ئایا ئەم نەشتەرگەرییە حەقی خۆی بۆ ئەنجام بدرێ و ئایا کە ئەنجام دراوە نەجاحەتی هێناوە یان نەجاحەتی نەهێناوە و لە هەمووشی خراپتر کاتێک کە لە ئەنجامدانی یانی لە ئەنجامی ئەنجامدانی ئەو نەشتەرگەرییە ئەبێتە هۆی ئەوەی کە ئاڵۆزییەک یان مزاعەفاتێکی وا دروست بێ ژیانی ئەو کەسە بکەوێتە مەترسیەوە یان هەندێک جار بەداخەوە گیان لەدەست بدات. بۆ ئەم مەبەستە ئێمە پرسیارێکی زۆرمان ئامادە کردووە، بەڵام ئەوەندەی بتوانین لەم بەرنامەیە تایبەتەکەین بە بوارە نەشتەرگەریەکانی. هەڵەی تریش هەیە و کێ بەرپرسە لە هەڵەکان، ئەوانەی تریش هەوڵ دەدەین لە بەرنامەکانی داهاتووە زیاتر قسەی لەسەر بکەین، بەڵام ئەوەی کە بۆ ئێوە گرنگە و بەداخەوە بەم دواییانەش لەوانەیە چەند جارێک گوێمان لەو حاڵەتانە بووبێ، پێمان باش بوو وەڵامی ئەم پرسیارانە لە پزیشکێک وەربگرین، ئەو پزیشکی پسپۆڕە، پزیشکی پسپۆڕی نەشتەرگەری کۆئەندامی هەرسە، کەسێکە هەر لە کوردستان ئیشی نەکردووە، پێشتر لە وڵاتێکی ئەوروپیش وەکو نەشتەرگەر کاری کردو، پێم خۆشە خۆی دوایی باسی بکە، ئەویش بەڕێز دکتۆر سەرهەنگ حسێن، وەکو ئاماژەم پێکرد پزیشکی پسپۆڕی نەشتەرگەری. دکتۆر گیان بەخێر بێی سەر خۆش بی، بژی دکتۆر هەست. خۆشەویستان، ئێمە پێشەوەی زانیاریەکان یان پێشەوەی کە هەموو ئەو شتانەی کە دەمانەوێت لەم بەرنمەیە باسی بکەین، پێمان خۆشە سەرنجتان بۆ ڕابکێشین بۆ دوو شت. یەکەمیان چەند حاڵەتێک کە مەسەلەن وەکو باسم کرد، ئایا ئەو هەڵەی کە ڕوویداوە لە سەرەتاوە لە دەستنیشانکردنی نەخۆشیەکەوە بووە یاوە خود لە کاتی یانی دەستنیشانکردنەکەی غەڵەت بووە، یان دەستنیشانکردنەکە تەواوە بەڵام چارەسەرەکەی غەڵەت بووە، و یاخود هەموو ئەمانە ڕێوشوێنەکە تەواوە بەڵام پشکنینەکە ئەنجامێکی هەڵەی داوە، و یاخود وەکو باسمان کرد کە زیاتر ئەمڕۆ باسی لێوە دەکەین، هەڵەکە لە ئەنجامدانی نەشتەرگەریەکە ڕووی داوە. و ئایا ئێمە بە تاقی تەنیا ئەتوانین پەنجە ڕابکێشین بۆ کەسێک بڵێین هەموو هەڵەکە دەگەڕێتەوە بۆ تۆ، یان کێن ئەو تیمە، یان کێیە کۆی پرۆسەکە بەیەکەوەن، چەند کەسن و هەر یەکە و شێوازی بەرپرسیارێتیەکەی چییە؟ بۆ مەبەستە هاوڕێیانم دکتۆر گیان پێشەوەش چوونەتە نەخۆشخانەی ڕزگاری لە شاری هەولێر لە هۆڵی نەشتەرگەری پاکێجێکیان بۆ ئامادە کردوین، با پێکەوە وێنەکان ببینین، پاشان وەڵامی پرسیارەکان لە دکتۆر سەرهەنگ وەرەگرین. ئێمە وەکو پەرستار بەرپرسیارین لە ژماردنی پاکەکانمان، لە ژماردنی ئالەتەکانمان کە کاتی نەشتەرگەری، کە نەشتەرگەریەکەش تەواو بوو ئێمە چەند پاکمان بەکارهێناوە، چەند ئالەتمان بەکارهێناوە دەبێ بیانژمێرین، لەبەرئەوەی نەوەک لەناو سکی نەخۆشدا بەجی بمینێتن. ئیشەکانمان بە عەدەدە، پاکمان بە عەدەدە، ئالەتمان بە عەدەدە. کە تەواو بوو لە نەشتەرگەریەکان دەیژمێرین و ئیشمان تەواو دەرێین دکتۆر ئەوە پاکمان تەواوە ئالەتمان تەواوە ئێستا دەتانی زگی نەخۆشەکەی قەپات کەین. ئێستا کە ئێمە هەر نەخۆشێک دێتە بن دەستمان حیسابی ئەوەی لۆ دەکەین کە ئەو نەخۆشە دایکمانە، خوشکمانە، برامانە، منداڵی خۆمانە. دەبی بە ئەمانەتەوە ئەو نەخۆشەی ئیش بکەین و بەڕێی بکەین هەم لە ژماردنی ئەشیاکانمان هەم لە پاک و خاوێنی و هەم لە بۆ ئەوەی نەخۆشەکە کە هاتیتە ئەمانەتە لە بن دەستی ئێمەیە. بەڵێ بەڕێزان ئەوەی بینیمان چەند دیمەنێکی ناو هۆڵی نەشتەرگەری بوو بێگومان هۆڵی نەشتەرگەری دیمەنی زۆر زیاتری هەیە بەڵام لەبەر پاراستنی تایبەتمەندی نەخۆشەکان و هەروەها لەوانەیە هەندێک دیمەنی ناو هۆڵی نەشتەرگەری لە کاتی ئەنجامدانی نەشتەرگەری گونجاو نەبێ بۆ پیشاندان بۆیە وەکو ئاما وەکو بینیمان کۆمەڵێک کەسن کاک دکتۆر لە ناو هۆڵی نەشتەرگەری کار دەکەن. سەرەتا من حەزم لێیە بزانم تێڕوانینی بەڕێزتان وەکو پزیشکێکی نەشتەرگەر کە چەندین ساڵە لەو بوارە کار دەکەن لەسەر ئەنجامدانی ئەو هەڵانە و لە هەمووشی گرنگتر پێمان بڵێ پرۆسەی نەشتەرگەری خۆی چۆن بەڕێوە دەچێت؟ تاوان مەوزوعەکە زۆر ئاڵۆزە لە هەموو دنیا لە ئەوروپا و لە ئەمریکا هەڵەی زۆر زۆر گەورە ئەنجامی دایە بەڵام ئەوان ئەوەی دەیکەن دەرس لەو هەڵانە وەردەگرن وا دەکەن هەتاوەکو دووبارە نەبتەوە تاوان دکتۆریش بەشەرە ستافی نەشتەرگەریش بەشەرە هەموو هەڵە دەکرێت شتی لەبیر دەکرێ ماندی دەبی بەڵام ڕێنمایی دروست کرایە هەتاوەکو ئەو هەڵانە دووبارە نەبنەوە. ڕێنمایەکان ئێستا حاڵی حازر لە ئەوروپا و لە بەریتانیا زۆر زۆر ئاڵۆزە. هەتا نەخۆشەک لە لە قاوشی دەگاتە هۆڵی نەشتەرگەری چار پێنج کەس چێکی دەکەن چەند چەند فۆرمەکەی پڕ دەکرێتەوە و تەمەشا دەکرێ و ئەو جەو نەخۆشە دەگاتە هۆڵی نەشتەرگەری بە ئاسانی نییە. ئەوەش لەبەرەوەی چونکە هەڵەی زۆر دەکرێت لەگەل ئەوەش هەڵە زۆر دەکرێت. زیاتر یعنی هۆکاری دروستبوونی ئەم هەڵانە لە کاتی نەشتەرگەری یعنی خودی ناو هۆڵەکەیە کە لی دروستە بێ یان لە کاتی ئەو پرۆسەیەک و بەڕێزت باس کرد گەیشتنی ئەو نەخۆشە بۆ ناو ساڵی عملیات چکە بە جدی ئەم بابەتە ینی لەوانەیە بە خۆشت هەست پێکرد بێت ناڕوونی و ناڕوونی و یعنی وەکو بڵێ تاریکیەک هەیە لە ڕاستی زانستی دەربارەی ئەم حاڵەتانی کە ڕوو دەدا. پێشتر ئەمە دەبی جیاوازی بکەین مابینی هەڵە و مابی لە نێوان هەڵە و نێوان مزاعفاتی نەشتەرگەری. مزاعفاتی نەشتەرگەری لە هەموو دنیاە دەبیتن بە هەموو جۆرەک ئەوە هەڵەی پزیشکی نیە. مەسەلەن نمونە لەسەر مزاعفات چیە بۆ نمونە ئەگەر مەسەلەن یەکێک ئێستا دانیشتوە ئەڵێ نمونەیەکم بدەنێ لەسەر مزاعفات هەتا منیش جیاوازی بکەم. ئەمە دەبینی مزاعفاتی گەورە نەوەک ئیلتیهاب بلین لە سینگ یان لە جێی عملیات ئەوە دەکرێ بەڵام هەیە پاش دوورینەوەی سک چی دەکرێتەوە ئەوە هۆکاری گەلک زۆرە یانی ئەوە هەڵەی پزیشکی نییە بەڵام لێرانە هەمووی بە هەڵی پزیشکی لە قەڵم دەدرێ التهاب لە ناو سک دروست بوون پاش نەشتەرگەری خوێن بەربوون پاش نەشتەرگەری ئەوانە هەڵی پزیشکی نینە ئەوانە مزعفاتی عملیاتی بەڵام ئەوەی ئەمە لێرە باسی دەکەین کە بەجێهێشتنی ئامێر و شت لە ناو سکی نەخۆش ئەوە بە هەڵە دیار دەکرێت دەتانی چارەسەری بکەیت دەتانی پێش پێشڕێی لێ بکەی ڕێی لێ بگیرێ نەتانی بیکەی لەبەر ئەوەی لە دنیا ئێستا هەتا WHO تەندروستی جیهانی زۆر ڕینمای دروست کردە لەسەری دەڕۆن ئەمە باشە لێرانە لە هەولێرە لەو لێن دە ساڵەی دوایی وەمان لێ هاتیە پاک و گۆز دەژمێردرێ پێش نەشتەرگەری و پاش نەشتەرگەری ئەو وەختی خۆی نەبوو چونکە ئەوە شتەکە دەتانی ڕێی لێ بگری دەتانی نیکەیت زۆر باشە کەواتە ئەگەر ئەگەر ئێمە مەسەلەن لێرە وەکو لەم خاڵانە ئاماژەی پێکراوە ئەگەر مەسەلەن تۆ یەکەم جار باست لە شێوازی کارەکە کرد لە سیستمەکە کرد یعنی کێشەمان کێشەی دروستبوونی هەڵە لە ئەنجامی خراپی سیستم و شێوازی کارەکە چۆن ئەتوانی ڕێی لێ بگیرێ یانی مەسەلەن؟ ئەوەیە دەبی ڕێنمایی هەبیتن هەموو کەس پابند بی بەو ڕێنماییە لە هیچ وڵاتێک لە ئەوروپا ئێستا هیچ کەسێک لە بۆ نەشتەرگەرێکی سادەش کە بستە سۆلی نەشتەرگەری دەبی بە قەڵەم ئیشارەت بکرێ کام نەشتەرگەری یعنی لەوانەیە خەڵک باوەڕ نەکا لە وڵاتێکی وەکو بەریتانیا گورچلەی ساغ بە هەڵە لابردرایە نەک گورچلە ئەوەکە لەبەرەوەی لایەکەیان غەڵەت کرد لایەکەیان غەڵەت کرد لای چەپ مشکلەی هەبووە لای ڕاستیان لێ کردوێتەوە بەخۆم دیتیتم کە فتق لای لای غەڵەت عەمەلیات کرایە ئەوەش ڕێنمایی دروست بووە دەبی بە قەڵەم ئیشارەت بکرێ و لەگەڵ نەخۆشەکە لەسەر فۆرمەکان چ نووسرایە هەمووی ئەو جەو نەخۆشە دەگاتە هۆڵی نەشتەرگەری شتەکانی دی ئەوەی بەجێ هێشتنی ئامێر و شتیوا لە ناوسک دکتۆر و ستافی نەشتەرگەری هەموو بەشەرن ماندی دەبن غەڵەت دەکەن خەڵک لەوانەیە تەسەور نەکەن ناوسکی نەخۆش وەکو گردەک کایە زۆر لە ناو بە ئاسانی بزر دەبیتن ئەوە نیە لە پێش چاوت بیبینیەوە دەبی شتەک لێ بزر بی لەوانەیە چارێکێک لە دوی بگەڕێت هەدەی بینیەوە ئەگەر بچووک بی هەلوانی هەنەشی بینیەوە. هەر بۆ ئەمە چی کراوە؟ یانی مەسەلەن ئێستا وەکو تۆ وتت گردێکی کایە هەر شتێکی لە ناوکەی وەکو بڵێ بزر دەبێت لە ناویا قوتی دەدا تەواو ینی وەکو ئەو خۆی دیار نامێنێت جگە لەوەی بوونی خوێن لە ناو ڕەنگی برینەکەی گۆڕینی ڕەنگەکەی یان ئەو لەفاف و گۆز و شتانە ئەگەری هەیە بچووک بێتەوە لەگەڵ هەڵمژینی خوێن بزر خوێن و ئاوەکە مەسەلەن چۆن ڕێکخراوە یانی مەسەلەن ئێستا ئەگەر ئێمە ئێستا لە بە جەناب تەڵین بۆمان وەسفێکی ئەوهامان بدەیە ئەوە نەشتەرگەریەک دەست پێ دەکا لە ئەنجامیە ینی چۆن پرۆسەکە دەڕوا ئێوە چۆن بەمە ڕێگەی لێگرن؟ ئەوەی کە باسیان کرد ژماردن ژماردن ئاسانترین و بەسیتترین ڕێگەیە بەڵام ئێستا ئەوە نەخۆش درێژ بووە مێزەکەی لە تەنیشتە دکتۆر و یارمەتی دەرەکەی هەر شتێک بێتە سەر ئەو مێزەی دەبی بنووسرێ. بۆردەکیان هەیە لەسەر دیواری دەنووسرێ ئەو مێزە ئەوەندە دەرزیەی لەسەرە، ئەوەندە چەقۆی لەسەرە، ئەوەندە گۆزەم کردیتەوە، گۆزی گەورە ئەوەندەی بچووک ئەوەندەی ئامێرەکان ئەو ئامێرە کە لە تەعقیم دێتن وەڕەقەچی لەگەلە ئەو سێتە ئەوەندە شتەی تێدایە دەبی تەئکید بکرێ لەوانەیە ئەو کابرای کە داینایە یەکەکی زیاد یەکەکی غەڵەت کەم دانایە بە هەردووکی کێشەیە زیاد کێشەیە. سە دەبی هەموو بنووسرێ ئەو سێتە ئەوەندە شتەی لێ ئەو جە دێتە نێزیک نەخۆش یان ئەو پاکەی کە لە مەعمەلی دێتن گۆز بەخۆی عادەتەن پێنجی تێدایە هەموو دەیان ژما دەمگو باشە لۆ دەژمێرێنەوە نوێیە دێ بەڵکو لە مەعمەل غەڵەتیان دانابی دەبی بژمێردرێ هەموو دەژمێردرێ. ینی ئێستا با بڵێین ئەگەر وەکو جەبهەیەک حسابی بۆ بکەین ئەو کەسەی کە فیشەکەکان حازر دەکا و دەیهێنێتە بەرەی پێشەوەی جەنگ بەێ دەڵێ ئەم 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 بۆکسە وەکو ئۆژ وە لە نەشتەرگەری ئەم بۆکسە ئەوەندە پارچە گۆزەی تێدایە ینی هەتا تەنانەت نەک پزیشکەکە ئەو کەسەی کە هاوکاری پزیشکەکەشە دەبێ ینی خەبەری نچکە ئەو هاتۆ بۆی ئەو دەستەی ئەوەندەی تێدایە. لەوانەیە لە مەعمەلی غەڵەت داندرابی زانی چێ دەزانی هەمووی دەست دەشنووسرێ و کۆ دەکرێتەوە لەسەر بۆردەکەی بەرامبەریان ئەمە کە تەواو دەبین لە نەشتەرگەری پێش ئەوەی قەپاتی بکەین سێ جار ئەو ژمارە دەکرێتن لە سەرەتای قەپاتکردنی نەخۆش کە دەلێم تەواو بووم بە دوو کەسان دەیژمێرن بێ کەسش ناژمێردرێ یەکەک دێ لەگەر ستافەکەی یاریمەتی دەرەکە هەمووی دەژمێرن تەواو دایدەنێن ئەوە تەواو کە قەپاتم کرد لە نیوەی دیسان دەژمێردرێتەوە کە تەواویش بووم دیسان دەژمێردرێتەوە یعنی ئیشەکەیان زۆر معقد کردیە بە وەکو نمونە دەبینی نشتەرگەری بچووکمان هەبوو وەکو قونێرەک یان چێمەک یان و برینەکە ئەوەندەیە دیسان ناکرێتەوە ناو سک نییە لە پشتیتی بلین دەیان ژماردەوە دەمگو باشم گۆلۆ دەژمێنەوە خۆ لەو شتە گچکەی معقولە مشتەکی بەجێ بێلین دەرین ئەوە سیستەمە دەبی لەسەری بڕۆین نابی لە هیچ لە حالەتێک بلێم لێرە دەکەین لێرە ناکەین لەسەری لێرە هاتینە هەموو دەیکەن لەگەل ئەوەش هەڵە هەر دەکرێ هەڵە هەر کرایە لەوێندەر لێرە باشە ئێستا دەستمان پێکرێ بەڵام ڕێنمایەکی وامان نییە وا بە دیقەت ئەو شتانە هەموو بکرێتن. باشە ئەو تیمە لە کێ کێ پێک هاتووە ینی مەسەلەن تیمەکە بەخۆی یعنی سەبا ئێمە باسی کوردستان بکەین مەسەلەن تیمی نەشتەرگەری لە چەند کەس پێک دێ؟ دکتۆری نەشتەرگەری یارمەتی دەرەکە دکتۆری سڕکردن یارمەتی دەرەکەی خۆی ئێستا ئەوەندەیە بەڵام ئەوە چوار کەس بەس ئەوەی لە دەرێ هەیە لە ناو هۆڵی نەشتەرگەری دوو کەس هەیە یەکێک لە ناوە پێ دەڵێن دەسوڕێتەوە یەکەچیش دەستە دەرێ و دێتەوە ژۆرێ ینی شتێکمان پێویستە لەو ژوورەی نییە دەبی لە بۆمان بینی لێرە دەینی شتە کوژاوە پێ دەکاتەوە معنای وەیە دوو کەسی دیش هەیە لێرانە هەندێک جار یەک کەس هەیە ئەو شتانەمان لە بۆ دەکاتن. بەڵێ بە زۆر باشە ئێمە زۆر ئەمە لەوانەیە زیاتر باسی نەشتەرگەریەک بکەی کە بە شێوازی بڵین نەخۆشیەکی وەکو ناودەبرێ سارد یان elective عملیاتێکە لەوانە زۆر جار دەبینی بەشێکی زۆری نەشتەرگەریەکان لە فریاکەوتنەکان ئەنجام دەدرێت و کاتێک کە نەخۆش دێت لە حاڵەتێکی خراپدایەت و تەرکیزێکی زیاتر یان بڵین مەشغوڵیەکی زیاتر ئایا کات و شوێنی ئەنجامدانی نەشتەرگەری چۆن ڕێک دەخرێ یان مەسەلەن چۆن لەو کاتەیە یەکسەر بۆ خێراییە دەستنیشان دەکرێت کە پێویستە ئەو نەشتەرگەری بۆ ئەنجام درێ یان جاری وا لەوانەیە پێویست وەکو پێویست کەسەکانیشت نەبێت لە بەردەستە ئایا ئەمەش هۆکارێک نییە بۆی هەندێک جار کە هەڵەش ڕوو بدا؟ هەڵە ڕوودەدا لەو کاتانە کە خەڵکەکی زۆر لە هەمان نەشتەرگەری بەشدار بن. دوو هۆی سەرەکی دروستبوونی هەڵە زیادە خەڵکە لە ناو نەشتەرگەری. نەشتەرگەری هەیە لە کاتی فریاکەوتن دەبینی دکتۆری کسور، دکتۆری نەشتەرگەری، دکتۆری چاو، یعنی دوسێ تیم دێن هەمان بۆ ڕزگارکردنی نەخۆش ئیش دەکەن. لەو کاتە. مەجالی هەڵە زیادە، ئەو نازانی ئەوی دی چی کردیە، شت بەجێ دەهێلدرێ، ئیشەکە بە تەواوی ناکرێتن. و دووەمیش کە زۆر گرنگە ماندیبوونی ستافە. ینی دەبینی ئەو دکتۆرە یان ئەو ستافە لە بەیانیەوە ئیش دەکە و ماندیە، سعات یەکی شەو تووشی نەشتەرگەرێکی دەبی، مەجالی هەڵە لەو شتانە زۆرە. لەبەر ئەوە ئەگەر نەشتەرگەریەک زۆر زۆر پێویست نەبی، پێویست نییە لەو کاتانە ئەنجام بدرێت. ئێستا لەوانەیە خەڵک پێی سەیر بی، ئەمە لە بەریتانیا پاش سەعات نۆی شەو هیچ ڕیخەڵە کۆرێک نەدەبایە بکرێ، چونکە کەس بە ڕیخەڵە کۆرە نامری، دەم و دەست چەند سەعاتێک دەتانی ڕابۆستی، مەگەر ئیلا حالەتێکی زۆر خەتەری خەتەریاتی هەبی لەسەر ژیانی ئەو نەخۆش پزیشکەکە تەحدیدیەکە دەڵێ ئەو کاتی دەبایە بکرێتنەوە شت هەیە دەتانی چەند سەعاتێک ڕابۆستی لە بۆ بەیانی هەڵیان دەگرت. زۆر باش، کەواتە هەم کات و هەم ئامادەکردن هۆکاری خۆی هەیە لە بۆ زیادە خەڵک، ینی زۆر زۆر کەس لە هەمان نەشتەرگەری بەشدار بیتن، هەندێک فەوزا دروست دەبێت. زۆر باشە. لە کەلتوری خۆمانیان لە کۆمەڵگە ڕۆژهەڵاتیەکان نەخۆش زیاتر متعلقە بە پزیشکەکەی خۆیەوە، بە جەڕاحەکەی خۆیەوە، یعنی تەنانەت کاتێک کە لەوانەیە تۆش نەخۆشی ئەوها لەو بابەتە دەبێت، خێزانێکی گەورەیە، هەر جۆرە نەخۆشیێکی تریان هەبێ حەزیان لێ دکتۆر سەرهەنگ قسەکی تێدا بکاتەوە. بە هەمان شێوە پێت وانە لە کاتی ینی کە کێشەیەکیش ڕوودەدا، بانەڵین لە کێشەیەک ڕوودەدا لە کاتی ئەنجامدانی نەشتەرگەری، لە هەمان کاتە نەخۆشەکە هەر پزیشکەکە دەناسێتەوە، ینی پێدوانی ئەمە لە ڕووە زانستیەکەیەوە خۆی لە خۆیدا ئەمە هەڵەیەکە بەرامبەر پزیشکەکە دەکرێت؟ ڕاستە، ئەمەش لەبەرەوەیە چونکە سیستممان نییە. ئەگەر سیستم هەبیتن ئەو شتانە نابی. ینی بەخۆی ئیشەکە ئیشەکی تیمە، ینی چەند کەسێک هەتا لە دکتۆری ئەشیعەوە دەست پێ بکە، ئەوانەی مختبەر و هەتا و نەخۆشیە پشکنینی لەبۆ دەکرێ و دیاری دەکرێ و نەشتەرگەری لەبۆ دەکرێ و تا دەردەچی لە خەستخانە، لەوانەیە 20 کەس لەناو ئەو ئیشەی بەشدارن، ئەوەی یەک کەس بی. نەخۆشی مە یەک کەسی دەناسیتن، یعنی ئەگەر نەخۆشێک تووشی هەر شتێک بیتن کە هیچ علاقەی نە بە پزیشکەبی نە بە ستافەبی، هەر پزیشکەکە مەسئولە. ئەوەش لەبەرەوەی چکە سیستم نییە. لە جیهان سیستم هەیە، لیژنەی تایبەت هەیە کە پسپۆرن بەو مەسەلانە، تحقیقی لێ دەکەن. هەتا محکەمەکانیش حاکمی پسپۆریان هەیە لە بۆ ئەو مەسلەی، نەک حاکم دابنیشی بەڕێزەوە هیچ لە مەوزوعەکەی نازانی و حکمی لەسەر بکات. مشکلەکەمان لێرە سیستەمە، هەم سیستەمەکەشە کە دیاری ناکە ئەو دکتۆرە ئەو شتەی بکە، ئەو دکتۆرە ئەو شتەی بکە، ئەوە نابی ئەوەی بکاتن، ئەتو نابی ئەو نەوع نەشتەری بکەیت. لێرە ئەو شتانەمان نییە، لە دەرێ ئەو شتانە هەموو دیاری کرایە، هەر دکتۆرەک حەقی خۆی چییە ئەوەی دەکاتن. ئەمن ناتانم بچم شتەکی دی بکەم، ڕاستە شەهادەکەم ڕێم پێدەدا، بەڵام لە خۆم ڕانابینم ئەو نەشتەرگەریە بکەم، دەلێم ئیشی من نییە. ئەین کەواتە کەم ئەزمموونی و ئەوەش خۆی لە خۆیدا لەوانەیە هۆکارێک بێت کەسێک کە مەسەلەن وەکو پێویست زۆر ڕاهێنرانی پێ نەکرابێت لەو بوارەیە کە لەوانەیە هۆکاری زیاتری لێ بکرێتەوە. بەڵام باس لە سیستمت کرد، سیستمی هەڵبژاردنی ئەو شوێنەی نەشتەرگەریەکەی لێ دەکرێت، زیاتر وابزانم مەبەستی جەنابیشت ئەوە بوو لە لەوانەیە لە وڵاتان وەکو پێشترێک کە تۆ لێ بووی لەوانەیە نەخۆشخانەیەکە یان کۆمپانیای دڵنیاییەکەیە کە تۆ لە پێوی ڕەبتی ئەو لە بۆت دەستنیشان دەکا سەردانی کام پزیشک بکە، بەڵام لێرە هەڵبژاردەکە نەخۆش لە لای خۆیەتی، یعنی بۆیەش کلیلی بابەتەکە پزیشکەکەیە، ینی کە دێتە نۆڕینگەکەی و کە پێی دەڵێ من ئەو حاڵەتەم هەیە، پزیشکەکە بێگومان پێویستی بۆیە پشکنینی زیاتر بکە. کەواتە ینی لەسەر مستەوای پشکنینەکە ئەگەری هەیە هەڵەی تێدا بێ، وانە؟ بەێ. لە کاتی پشکنینی بڵین ئەشیعە لەوانەیە هەڵەی تێدا بێت. ئەدی ڕۆڵی نەخۆش لەم بارودۆخی یعنی مەسەلەن سەر تۆ تەوسیەی چیەکەی؟ نەخۆش هەیە کێشەیەک دروست دەکات لەگەڵ پزیشکێکی نەشتەرگەر، بەڵام لەوانەیە لە ئەساسەوە خۆی درەنگ هات پێ بەرەم چارەسەرکردنی. هەموو حاڵەتەکمان دیتیە، ینی نەخۆش هەیە درەنگ هاتیە، هۆکاری زۆرە. نەخۆش هەیە چوویتە لای کەسەکی غەڵەت کە ئیشی وی نییە، ئیشەکچی لە بۆ کردیە، تووشی کێشە بووە. لێرانە نەخۆش نازانم بلێم تاوانبار بدەبیان تاواندار هەڵەی کردیان نە، چونکە نەخۆشمان نازانن. لە لای نەخۆش نەشتەرگەری نەشتەرگەریە و تەواو ینی هەمووی تێکەڵ کردیە شتی ئاسان و شتی قرس وەکو یەک نییە. دەبینی ئەو نەشتەرگەری ئەم دەکەم لە بۆ ئەو کەسەی زۆر فەرقی هەیە لە بۆ هەمان نەشتەرگەری لە بۆ کەسێکی دی. نەخۆش هەیە چیتە جێی غەڵەت لە بۆی کرایە، بەڵام لە هەمان کات ئەگەر سیستەم هەبیتن ناهێلی ئەو کابرایە ئەو دکتۆرە ئەو ئیشەی بکاتن، ئەتو ئیشت ئەوە و ئەوەیە دەبی ئەوەی بکەی، نابی شتەشی دی بکەی. ئەوەش بە چ بە دیار دەکرێت؟ لە دەری نیقابە هەیە دەلێ ئەو شخصە ئەو دکتۆرە دەبی ساڵێ 25 نەشتەرگەری لەو جۆرەی بکە ئەو جەدەتانی بیکەی کە پسپۆریشە نابی ساڵێ ئەمە زیاتر ئەمەش تۆزێک بەرپرسیارەتی لێرە لە وڵاتی خۆمان دەخاتە سەر نەخۆشیش کە بزانێت چۆن پزیشکەکەی خۆی هەڵدەبژێرێ. ینی کەواتە کەمی زانیاری کێشەنی ینی دوو بەرنمەی ئەوها کە ئێمە لێرە ڕادەوەستین ینی هۆکە دەمانەوە ینی ئەو زانیاریە بگاتە خەڵکە کە تەنانەت لە هەڵبژاردننی کات و ینی درەنگ نەچێ گەر حاڵەتێکی هەبێ یان چ لای کێ پزیشکەکەی کێ. خۆشببختانە ئێستا من هەندێک جار نەخۆش دەبینین ینی گەڕاوە زانیاری وەرگرتو ئەنجا هاتوتە لای پزیشکێ لەسەر بابەتەکەی خۆی دەزانێت. وەکو دوا پرسیاریش حەزم لێ بوو لەسەر ئەوەش قسە بکەین دکتۆر سەرنگ، کاتێک کە لە وڵاتێکی ئەو پێشکەوت و با بڵێن وەکو ئەو وڵاتەی باست کرد شانشینی بەریتانیا، کاتێک کە هەڵەیەکی لەو جۆرە ڕوودەدا ئەوها ینی ئەم جۆرە بەداخەوە کە لای خۆمان پێڵین ئەو فەوزایە لە بواری ڕاگەیاندن ڕوودەدا لە social media لە ئیعلام کە بەو شێوەیە پێش ئەوەی ئەنجامەکانی لێکۆڵینەوە دەربچێ یەکسەر لایەنێک تاوانبار بکرێ یان بۆ وەرگرت بۆ زیادکردنی viewer ی خۆیان هەواڵەکە بە شێوەیەکی وا بڵاوکەنەوە کێ بۆی هەیە؟ ئەوە کێشەکی گەورەیە چونکە هەر شتێک دەبیتن یەکسەر بڵاو دەکرێتەوە و شخصێک تۆمەتبار دادەندرێ کە هێشتا هیچ تحقیق لە مەوزوعەکە نەکرایە، نازانی مەوزوعەکە چۆنە. بەخۆی پێویستە یەکەم شت خەستەخانە نەخۆشخانە و ئەو دائیرەی ئەو نەخۆشخانە کە سەر بەویە لیژنەکی پسپۆر دروست بکە بزانین مەسەلەکە چۆنە و چۆن بووە و چێ خەتابارە. ئەو کاتی بە گوێرەی وەی ئیشەکە حل دەکرێ و دەبیشتی وا بکرێت کە چیدی ئەو هەڵەیە دووبارە نەبتەوە. ئەوە گەر هەڵەبی ئەگەر بگاتە محکەمەش ئەو وەختی دیسان لیژنەی تایبەت هەیە و محکەمەی تایبەت هەیە لە بۆ شتانە ئەویش قەراری لەسەر دەدەن. بەڵێ تەبعەن ئەم بابەتە دکتۆر گیان زۆر شت هەڵدەگرێ، زۆر سپاس بۆ زانیاریەکانت. یعنی دکتۆر سەرهەنگ حسێن پزیشکی پسپۆڕی نەشتەرگەری کۆئەندامی هەرس و جگەر، زانیاریەکان زۆر باش بوو، توانیت کۆمەڵێکشمان پێ بڵێ کە هاوبەشە لە بینی هەردوولا و کۆمەڵێکیش کە بە هیوای ئەوەین لایەنی پەیوەندیدار بتوانێ ئەم خاڵانە جێبەجێکات. زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانت. بێگومان خۆشەویستان ئەوەی ئێمە لەم بەرنامەیە زیاتر تێگەیشتین کە تیمی نەشتەرگەری تیمێکی فرە کەسە، فرە لایەنەیە، هەر کەسە و ئەرکی خۆی دەزانێ. لە هەمان کاتیشدا بەشێکی ئەو هەڵانە ئەگەر ناوی هەڵە بێت لەوانەیە بکەوێتە سەر شانی خۆمان، ئێمە بێ بزانین چ پزیشکێک نەشتەرگەریەکەمان لە بۆ بکە و زانیاریمان هەبێ لەسەر شێوازی ئەنجامدانی نەشتەرگەری، بۆی خوا نەخواستە ئەگەر شتێکیش ڕوویدا بزانین ڕووی دەممان و گلەی و گازەندەمان لە کێ دەکەین. هەموو لایەکتان هەر تەندروست بن، بمێنن بە خۆشی. خواتان. Thank you.